دەستپێکە دە ئەز سوپاسە ئاژانسە ئیلی خەبەر دکەم کو دوێ زەمانێدا بتایبەتی دوێ زەمانی کو دنیا بێدەنگە لە هەمبەری ئەف جینۆساید و ئەو قەتوعامن کو بەسەر میلەتی مێ کورد هاتیە ئیلی خەبەر هەر ساڵ دخوازە بیرهاتنە قەتوعامە حەلەبجێ بەرز ڕابگریان بلند بنرخێنێ و بخاتە بەرگوێ خوێندەڤان و تەماشەڤانین دنیایە کو بزانێ ئەڤ قەتلو عام دە دیرۆکا مەیە کوردیدا یان دە دیرۆکا مرۆڤایەتیدا چ قاس تراژیدیەکە مەزن بوویە دە دیرۆکا مرۆڤایەتیدا چ قاس ئەڤ زوڵمە لەسەر میلەتێمە هاتیە کرن بخاتەوە بەربیرێ یان گۆهداریە خوێندەڤان و تەماشەڤانان بەڵکی دیرۆکا مرۆڤایەتیە عیبرەتژێ ڤان بوویەرێن نەخۆش ڤان بوویەرێن تراژیدیە بستینین وەک هەموو ئالی دەزانن کو حەلەبجە یەک ژ باژارێن هەری کەڤنێن باشوورە کوردستانەیە دەسەردەما عوسمانیان ژیدا وەکە قەزا هاتیە ناساندن بوویەرە حەلەبجەژی نەها سی و یەک ساڵ دەرباز دەبێ بەسەر ئەڤ قەتلو عامی حەلەبجە ئەنجامە ئۆپەراسیۆنێن تراژیدینە کو بەسەر میلەتێمە هات دە ساڵێن هەشتێ سەد ساڵە ڕابردوودا سەد ساڵە بۆریدا ئەو ژی پرۆسێسە ئەنفال سیستەمە بەعس پارتیا بەعس بەتایبەتی ئەم بێژین لە عێراقی بە بەکارئانینە ئایەتێن قورئانی بە بەکارئانینە سەمبولێن ئیسلامەتی خواست خۆ بکاتە تەمسیلجیەکێ تایبەت ژ بۆ ڕۆژئاڤا بەڕاستی ئەم دەزانین کو حەتا نەهاژی ڕۆژئاڤا داهێنەر یان ئافرێنەرە فکرە تێرۆرە یان فرۆشەر ئەو کەسێ کو چەک و سیلاح دەفرۆشێ بە درێژایی سەد ساڵێ بۆری ئەو فیتنە و ئەو ئاشوبێن کو دناڤ میلەتێن مەیەن موسڵمان و دناڤ کورد و دەردۆرێن کوردادا هاتیە خویاکردن بنگەهێ سەرەکیێوی لە ئەوروپای لە ڕۆژئاڤای هاتیە حەلەبجەژی ئەنجامە یەک ژوان ئیتیفاق و یەک ژوان لە هەڤ هاتنان بوویە کو بە سەرکردایەتیە پارتیا بەعس یان بە تەمسیلجیە پارتیا بەعس هاتە چێکردن پشتی ئەو بوویەرێن هەری مەزن دناڤ میلەتێمەدا هاتن سەد و هەشتێ و دوو هەزار کەسێن سڤیل هاتن بنئاخکردن بە زندی لەسەردەستی پارتیا بەعس و لەسەردەستی حکومەتە عێراقی ئیدی قۆناغە داویێ بەعس یان سیستەمە بەعس تێر نەبوو ژوان جەریمان ژوان قەتلو عامان هات باژێڕەکە سڤیلێ وەکە حەلەبجە خەڵکێکی سڤیل و خەڵکێکی بێخەتایێ باژاری حەلەبجێ کر ئارمانج بە چەند دەقیقەیەکی کەم نزیک 5000 کەسێ سڤیل شەهید بوو زیادەترژ 15000 کەس بریندار بوو بە هەزاران کەسێ دن دەربەدەر و مشەختی بوون چوون ئیرانێ و چوون باژاران دیێن کوردستانێ ئەڤ قەتلو عام دینێتە بیرێمە کو ئەم حەتا نەها دەناڤ دیرۆکێدا لە چ ئاستێکیدانە موسڵمان نەها دەناڤ دیرۆکێدا لە چ ئاستێکیدانە میلەتێ مێیە کورد بە درێژاهیە سەد ساڵ ئەو هەموو قەتلو عام بەسەر وێ هاتن نەها لە کودرەیە دەناڤ دیرۆکێدا لە کودرێ خویا دکا میلەتێمە پشتی بێدەنگیە میلەتێن موسڵمان و میلەتێن ڕۆژئاڤا بەڕاستی ئەم بخوازین بەحەز بکەین وەکە نەهاژی نەها لە وڵاتێن ئەوروپادا قەتلو عام لە هەمبەری موسڵمانان دێتکردن حەلەبجەژی میناوانە بەڕاستی ئەم نەکارین جودا بکەین حەلەبجە لوان ژوان بوویەرێن کو ئەم بچاڤێ خۆ نەها لە ڕۆژهەڵاتە ناڤین و لە دەردۆرە دەبینین ژ بۆ قەتلو عامکردنە میلەتەکەی ژ بۆ قەتلو عامکردنە زمانە میلەتەکەی ژ بۆ قەتلو عامکردنە بوون و وجودە میلەتەکەی گەلەک حەولدان هاتینە کردن بە درێژاهیە سەد ساڵێ بۆریدا لێ مخابن یانی ئەم جارە کردن دەبێژین وەکو مخابن بێدەنگیە مرۆڤایەتی لە ئاست میلەتێمە پرزێ دەبوو بەڕاستی نەها ئەم دەبینین لە ئەوروپای لە هەر باژەی ڕەکردنێ کو بوویەرێکی پڕ بچووک ژی دێت ئەم دژێ وێ بوویەرێژین ژبەر چێ ژبەر وێ بەسەرمە هاتیە ئەم دەزانین ئازارێوان چ قاسە
ام دزانین نخوشی اوان و تراجیدی اوان فهم دکن باش جبر هنده پر غمگین دبین لی مروفاتی پر نا عادله پر نا دادگره لهم بره او بیرن کو بسر مهاتیه لهم برن بیرن کو بسر ملتین دن جیداده خاله کدن ام کو ام بیجین جه هلوسته لسر کرنه اوه کو او بویار بدست مسلمانه که هاته چه کرن کو بناف مسلمان بویار بنیاد مسلمان نبویه لی بشکل مسلمان بیه و تمثیل ولاتن اروپی جی ولاتن رج آواجی کریا مخابن میدیای عربی میدیای اسلامی و چاغه پر بدنگ ما جبروی حاکمین ولاتن مسلمان نه مسلمان حقیقی بوینه حاکمین ولاتن مسلمان در دست یان تمثیل جی یان نوینرین ولاتن رج آوا بوینه و فیلم وان تمثیل کرینا جبر هنده او تأثیر اگر چند سال دن جیب بچین لازمه هر سال عبرتا حلب جی قتل عام حلب جی بیت نشاندن جبو مروویتی بطف جبو دیرو که مروویتی تف کو سیستما که وکا سیستما بعث چی بسر ملتا که مظلوم چی بسر ملتا که بیدن چی بسر ملتا که بیدستالات آنی او بیاری حلب جی کارسه تک وسم مزن بویا نهاجی بصدان کس وندانا بصدان کس نها بریندارن حتا نها اوین کو 30 سال 31 سال درواز بوینا دنارن دناوان برینن خو هر سال ام شاهد دبین ام دبینین تماشاوان دبین کو لبرچاوی ما او بریندار لبه خدمتیان دناو نالینا خودا وفات دکنو شهید دبین قلق جي أم شاهد بينكو حتى نها صال نية أم يكس دوكس سيكس نبينينكو بشتي سي صالي بمالباتا خو شاد بنو جارة كدن مالباتا خو دبينو صدان كس جي حتى نها واندانو سراخا وان خياناكا كس نزاني لكو درينو مالبات حتى نها جي لبندي وانن إذا بشتي ويجي أم أنجاما ويبينين أنجاما حلب جي أنجاما كوسا تراجيديا نهر تأثير لسر مروفان شكرية تأثير لسر آخان شكرية تأثير لسر روكو لسر نباتان شكرية تأثير لسر آفو كانيان شكرية حتى أنها باجارة حلب جي من باجارة كيكو جهة كإنسان بترسو دكاري لهمبري كفرو دارو خوزايو طبيعته وانا بنيري سنك حتى أنها جي أو سلاح كيميائي وسا تأثير لسر كردية حتى چن سال دنجي او تأثیر هر دمینه جبر هنده بدنگی ولاتین در دور ولاتین اوروپی و دنیا بگشتی لهمبر حلبجه نه هر بدنگی که لهمبر قتل عامه بدنگی که لهمبر او خرابون طبیعت و لهمبر تأثیر نخوشی پر مزن دناف وی آخی داکو آخی حلبجه حتی نهاجی مایا مخابن نولاتین دنیای بگشتی اف کارسات اف تراجیدیا بجنوساید دناسینن بلکی حتی نهاجی دگلوان سیستمین که او کار چکردیا او پروسیس انجام دایا دگلوان جی هم هفالو هم برانو لهف دین گلگ لگلگ بیران لهف دینو وک اوی که او بویر تشتک تون هیچ تشتک نبو بی جبر هنده او هیروشیما دو ام دکارین و سابه جین چه قاس هیروشیما جبو ملت که جاپون و سامازن بویا حلب ججی سمبول اک با جبو ملت ما لی او سمبول عبارت لوی دلالت لوی کو ملت اک با قتل عام جی خلاص نبو ملت اک یعنی خوزی کر کو زمان وی وندان بی زمان وی جیما بو ناوجود وی جیما لی بوه پلک رش یعنی بوه نخوشیه که تابلوی که رش بنیفچوان او ظالمین او ستمکارین که دیرو کامرو ویاتی ده هم آفرینه را ترور بوینه هم آفرینه را وان سلاحین بوینه چه کریه وان سلاحین بوینه که حتی نهاجی ملت مظلومین مینه ملت کرد و ملت در دوره ما حتی نها لبر چکین وان لبر ظلمین وان دنالینه